بەڵێ بەڵێ ئەوە ڕێک خۆیەتی ئا ئامیر عەلی دەڵێم بەڵام ئەم جارە لە ستۆدیۆ و لەسەر stage ی کۆنسێرت نییە بەڵکو لە هۆڵێکی وەرزشییە دەڵێن زوو زوو دێتە ئێرە و وەرزش دەکات ئێ لەوە باشتر چی وتمان با هەر لەوێ لە ناو ئاسن و dumbbells و شەفتەکان بیدوێنین هەندێ پرسیار لە دڵی ئێمە و ئێوەدایە نا خەمتان نەبێ هەواڵی ژن هێنانەکەشمان لێ پرسیوە پرسیارەکانمان ئاسانن هەر بەقەد ڕاهێنانی biceps و triceps ی میران ماندوو دەکات زیاترتان بۆ باس ناکەم لێ دەگەڕێم دیلان محەمەد پەیامنێرە بزێوەکەمان لە سلێمانی پرسیارەکانی لێ بکات. سڵاو لە ئێوەش سڵاو و ڕێز بۆ هەموو بینەرەکانتان ڕەمەزان لە هەموو لایەک پیرۆز بێ ئینشەڵڵا نوێژ و ڕۆژ و عیبادەتی هەموو لایەک قەبوڵ بێ. ئەمجا لە ستۆدیۆیا تۆمان نەبینیوە لە هۆڵی لەش جوانیە چییە مەسەلە بەس بۆ مانگی ڕەمەزانە ئەمە یا چی؟ نەوەڵا من ماوەیەکی زۆر زۆرە خولیام هەیە بۆ وەرزشی لەش جوانی بەڵام ئیتر لەبەر ئیش و کارەکەم ماوە ماوە لێی دابڕێم، ماوەیەک پێش ئێستا سەرقاڵی هەندێ زنجیرە کۆنسێرت و live music بووم، تۆزێک کێشم زیادی کردووە، ئیتر ئینشاڵڵا لە دوای جەژن هەندێ کۆنسێرتی تر و بەرنامەی گەورەم هەیە ئینشاڵڵا. هەر با لێرەشەوە ئاماژەی پێ بەم، ماوەیەک پێش ئێستا لە ڕۆژهەڵاتی کوردستان زنجیرە کۆنسێرتێکم ئەنجامدا. ئینشاڵا دوای جەژن ئەڕۆمەوە بە مەبەستی زنجیرە کۆنسێرتێکی تر بۆ شارە کوردیەکانی تر ئەو شارانەی کە نەچووم ئینجا تۆزێک کێشم بەرەو زیاد بوونە ڕۆی چکە مەجال نەبوو تەمرین بکەم وتم با تۆزێک کێشم بێتەوە شوێنی خۆی و تۆزێ ئەو قەڵەویم بێتەوە خوارەوە. من بە قەڵەوی نازانم نەمبینیوی بەو شێوەی کە قەڵەوە بی هەر میران عەلیەکی زەعیفمان بینیوە. ڕاستە فەرمووی چەند ساڵێک پێش ئێستا کێشم زۆر زیادی کرد زۆر قەڵەو بووبووم ئیتر کە خۆم دابەزان لە دوای ئەوەی کە خۆم دابەزان پارێزم کرد وردە وردە لەگەڵ پارێزەکەشما لەگەڵ نەبوونی مەجالا کە تەمرینم ناکرد ئیتر وەزم بەرەو سەرترە ڕۆی و قەڵەو بوومەوە ئێستا ئاوا کە ئەمبینی ئەوە لەوانەیە لەو بینانا منە بینی بێ کە قەڵەو بووم نەمێشتەوە بینی خۆم زەعیف کردەوە. لەگەڵ ڕۆژوە چۆن؟ الحمدللە زۆر زۆر باشم من سوپاس بەخوا زۆر زۆر ملتەزیمم بە دینەوە هەموو ئینسانێک بەشی خۆی غەڵەتەکا لەوانەیە منیش ڕۆژێ لە ڕۆژان هەڵەیەکم کردبێ بەڵام لە کۆتاییە مسوڵمانم و سوپاس بەخوا زۆر زۆر ملتەزیمم ملتەزیمم بە دینەکەمەوە. لێو نەخواردووە؟ نا الحمدللە ینی ڕۆژانە تۆزە تەمەڵیەکەم زیاترە خەوم بەڵام نوێژەکانم هیچ نافەوتێ الحمدللە و مەجالی زیکر و شتیش هەیە قورئان خوێندن الحمدللە. باسی ئەوم بۆ بکەی بۆ جەژنی ڕەمەزان چ بەرهەمێکی نوێ بەدەستەوەیە؟ بەرهەمێکی شاد و بەهاریم بەدەستەوەیە کە ئەبوو بۆ نەورۆز دابەزیایە بەڵام بە بۆنەی مانگی پیرۆزی ڕەمەزانەوە دوامان خست بۆ جەژن بەرهەمێکی فۆلکلۆرە کاری میوزیکەکەی لەلایەن کاک ئارام سەردارەوە بۆ کراوە، کاری ڤیدیۆ دەرهێنانەکەشی لەلایەن کاک ئەحمەد ڕەمەزانەوە بۆ کراوە. شتێکی زۆر زۆر جوانمان کردووە ئینشاءاللە جەژن لە channel ی یوتیوبی خۆم بڵاو بێتەوە و دڵنیام بە دڵی هەموو گوێگران ئەبێ. بۆ channel ی یوتیوبی خۆت بۆ کەناڵێک نا؟ مەرج نییە ئەو پێگانەی خۆمان وەکو social media بە گشتی بەرهەمەکانمان لێوەی بڵاوبێتەوە مەفروزە بڵاوبێتەوە کەناڵەکانیش هەرکێ پێی خۆشە ئەتوانێت download ی کا بۆ پەڕی quality و ئەتوانێت بیبا و ئێمە ڕێگری ناکەین لە ئەوەی کە بڵاوی بکەنەوە مەمنونیشانی ماڵیان ئاوا بێ بەڵام چکە پێگەی خۆمان هەیە سوپاس بەخوا ئەتوانین لە پێکانی خۆمانەوە بڵاوی بکەینەوە. بۆچی مەمنون بن کە کەناڵێ بڵاوی بکاتەوە بۆ کەناڵەکان مەمنون نەبن بۆ بابەتە یانی مەبەستی من لێرەوە لێرەیە ئەوەیە کە پێویست ناکات ئیتر هونەرمەند لەسەر ئەو کلیپانەی کە بڵاوی ئەکاتەوە داهاتێکی هەبێ؟ بۆ نا بەڵام ناکرێ ئەو شەڕە بە تەنیا بە من ناکرێ هیچ بە هیچ دەڵێم لەسەری ناڕۆم چونکە با من خۆم نەکەم بە قوربانیەوە حەز ناکەم لەسەر ئەو بابەتە بدوێم. باشە ئەو گۆرانیە لەسەر چ مەقامێکە چۆناییە ڕیتمەکەی گۆرانیی بێت ئێستا نا گۆرانی بچوو هیچ داوا لێ ورد نەکەم بێ چاوەڕێ بن ئینشاءاللە هەتا کاتی بڵاوبوونەوە گۆرانیەکی ڕیتمی و فۆلکلۆرە شتێکە کە دڵنیام هەموو بەهارێک بەبێ ئەو گۆرانیە بەهار نییە چونکە بەرهەمێکی زۆر زۆر تایبەتە گۆرانی مەقام بەیاتە شتێکی زۆر گەرم و گوڕ و ڕیتمی و خۆشە ان شاء اللە بەدڵی هەموو لایەکە بێت. گۆرانیەکێک کە ئەمە دەنگانەوەکی زۆری هەبوو نەک لە لای کورد لە لای عەرەبیش خۆشی ئەم دنیایە بە تۆی ئەم گۆرانیە چی بە میرا عەلی بەخشی؟ گۆرانی خۆشم دەوێی کە تێکست و میلۆدیەکەی هی کاک نامۆیە برای خۆشەویستم ڕێز و سڵاوم هەیە بۆی لێرەوە و کاری ڤیدیۆکەشی لەلایەن کاک محەمەد بازەوە بۆ کرا یەکێکە لەو گۆرانیانەی کە تاوەکو مردن من شانازی پێوە ئەکەم بەڕاستی ئەو گۆرانیە بۆ من ئەتوانم بڵێم چەند هەنگاوێک میران عەلی بردە پێشەوە وەکو هونەرەکەم وەکو جەنابیش تاماشت پێ هەر نەک لە ناو قومی عەرەب لە ناو یەک دنیا قومی تریشە گۆرانەکە بڵاو بۆیەوە گۆرانیەکە کە لە لای خۆم قەت پیر نابێت هەانی کۆن نابێت بەڕاستی ڕۆژ بە ڕۆژ کە گوێی لێگری تازەیە بۆیە ئەستەکەم یەکێکە لە گۆرانیە باشەکانی من. جۆمان لێ چەبێ؟ شوێنەکەمان هی ئەوە نییە. خێچەکە با ئەو یاریزانانەش لێرە یاریەکەن با گۆرانیەک هەبێت بۆیان. نا نا ئەوان هاتوون جسمیان جوان کەن واز بێنە کاک میران با ڕقیان لێم هەڵنەسێ. کاک میران پرۆژەی تازەتر دوای ڕەمەزان چی هەیە؟ یەک surprise ی زۆر زۆر گەورەم هەیە ئینشاءاللە لە دوای نانا باسی هونەرەکەین یەک surprise ی زۆر زۆر گەورەم هەیە ئینشاءاللە لە دوای ئەو زنجیرە کۆنسێرتانم کە لە ڕۆژهەڵات ئەنجاماندا و گەڕامەوە بەدەستی بەتاڵ نایامەوە یەک ڤیدیۆ کلیپی زۆر زۆر باش و international ی لەگەڵ خۆمانەوە ئینشاءاللە. لە ڕۆژهەڵات لە چ شار و چ شارێک ئەمجارە کۆنسێرتەکەی؟ ئەمجارەیان لە مەهاباد، لە پیرانشار، لە بۆکان، لە سەردەشت، شنۆ. بۆچی ئەوەنە تەرکیزت لەسەر ڕۆژهەڵاتە؟ بەڕاستی قەدر و ڕێزێکی زۆر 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 یانی مەزەندە ناکرێت قەدر و ڕێزێکی زۆر زۆریان هەیە بۆ هونەر. ئەمە بە مانای ئەوە ناڵێم کە لە باشوور لە لای خۆمان قەدر و ڕێز بۆ هونەر نییە، نەخێر بە پێچەوانەوە من لێرەوە دروست بووم، ئەو هەموو ڕێزەی لێرە لێم گیراوە، من لێرەوە گەورە بووم و دروست بووم، بەڵام تەسەور ناکەی چ خۆشەویستییەکیان هەیە بۆ فەن، بە پێویست ئەزانم بڕۆمە خزمەتیان ماوە ماوە بتوانم خزمەتیان بکەم و زۆر قورسیشە باوەڕتە بێ کاک دیلان ئێمە زیاتر لە چوار مانگ ڕاوەستاین هەتاکو بەس ئیجازەمان وەرگرت کە ئێمە لەوێ کۆنسێرت بکەین چونکە قورسە یانی بە پاسپۆرتی ئێمەوە بڕۆی بۆ وڵاتێکی تر کۆنسێرت بکەی بە تایبەتی بۆ ئەوێش. پرسیارێک لەسەر لەلا دروست بوو ئەو هونەرمەندانی کاتێک کە دروست ئەبن بۆ نمونە لەو بەرنامەی کاتێک کە خۆ بەشداری تیا کرد خەڵک هەبوو یەکەم بوو لە چەندین بەرنامەی تریشا یەکەم بووە بەڵام یەکەمەکان دیار نامێنن بەڵام ئەوانەی کە لە پلەکانی تران ئەمانە هونەرمەندی گەورەیان لێ دروست ئەبێت. کاک دیلان بە دڵنیایەوە لە جیهانا بە گشتی ئاوهایە نازانم هۆکارەکەی چییە خۆزگە خۆزگە خۆم یەکەم بوومە بمزانیایە تێبگەیشتمە لەو سڕە بۆ بەڵام عادەتەن وەکو جەنابت ئاماژەت پێ ئەوانەی کە سەر ناکەون زیاتر دەرەکەون من ئەیگەڕێنمەوە بۆ یەک هۆکار ئەویش بەردەوامییە، ئینسان لە هەر شتێکا بەردەوام بوو سەرکەوتووە بێ، ڕەنگە ئەوانەی کە یەکەمە بن بەردەوام نەبن بۆیە ئاوها ناویان زوو نامێنێ، بەڵام سەیرەکەی ئینسانێک کە کەوتووە لەگەڵ کەوتنەکەشیا هەر بەردەوامە هەر ڕۆژێ سەرکەوتووە بێ، یانی گرنگترین شت لە هەموو ئیشەکە بەردەوامییە. من دایم پرسیارێکم لەلایە کە لە خۆم یەکەم ئایا دەنگە خۆش بێ خۆشە؟ دەنگە خۆش بێ ئارە وەڵا خۆشە هەندێ جار بۆ هەندێک گۆرانی وام لێ دێ کە گوێی لێگرمەوە ئەوەندە چێژمەداتێ حەز ناکەم خۆم وتومە ینی هەستێکی خۆشەوە نیعمەتە خوایدا سوپاس بۆ خوا کە دایەتی بە من یاری شانازیە بەردەوا بە خۆت الحمدلله لە ئۆتۆمبێلە گوێ لە خۆتەگری ناڵێم چەند جار کە گۆرانیەکانی خۆمان عادەتەن کە دروستیەکەین بێ گوێی لێ بگرینەوە مەسەلەن تێبینیمان هەیە لەسەری لەسەر mix و master ەکەی لەسەر میوزیکەکان ئەبێ گوێگرینەوە زیاتر تەرکیزەکەین بۆی بەو پەڕی فلتەری خۆمان ئاڕوا ئەیخێنە خزمەتی گوێگران ئینجا زۆرترین جار من گوێگرمەوە لە گۆرانەکانی خۆم. باشە کۆتا پرسیارم بەنیازی دوێتی لەگەڵی هونەرمەندێکە؟ پلانی دوێتم هەیە ئینشاءاللە ئەمساڵ من زۆر دوێتەکەم بەڵام ئاشکرای ناکەم لەگەڵ کێیە بەڵام دوو سێ دوێتمە بێ ئینشاءاللە ئەمساڵ 2024. ئەی باشە بای دانێکیان لای ئێمەوە بێ؟ دانێکیان بالای ئێوە بێ لەگەڵ خاتوو سەمیرە کارزان قسەمان کردو ئینشاءاللە ئەمساڵ بەنیازی دوێتین. هەر سەرکەوتوو بن. زۆر زۆر سوپاس. بەوێ کاری باشتر و بەرهەمی پڕ چێژتر بۆ ئەمساڵ. بەڵێ ئازیزان خۆشەویستانی 964. بەم شێوە هاتینە کۆتایی ئەم دیمانەیەمان تا دیمانەیەکی دیکە خواتان لەگەڵ.